جەوێکی زۆر زۆر تایبەتی هەیە ئێرە مانگی هەشتە زۆر سەرنجڕاکێشە کە ئێرە بەفری لێیە بەڵام تاکە کێشەیەکی بچووک ئەوەیە کە ڕێگاکە کەمێک خراپە ئەگەر ڕێگاکەمان بۆ چارەسەرکەن ئێمە کێشەمان نابێ و پێش ئێرە چوینە وەرتێ چوینە سەر کەپکان و ئێستاش لە پرجەین جەوێکی هەتا بڵێی زۆر نەک فێنک ساردیشی هەیە کە لێرە بەفری لێ و جەوێکی زۆر زۆر خۆشی هەیە. ئێمە بڵێم زۆر زۆر ناوازەیە لە سروشتە جوانەکەی کوردستانی خۆمان کە ئەم جۆ فێنکەی هەیە فێنکیش نا من ئێستا کەوام هەڵە لەرزم بەڕاستی زۆر ساردە بەڵام ئەتوانم بڵێم لە ناو شارەکان دەرەجەی گەرم زۆر بەرزە لە سەروو چلەوەیە ئەتوانم وەکو پێشنیارێک بۆ خەڵکی بکەم کە بێنە دەرەوەی شار سەردانی ئەم شوێنە کەن بەڕاستی جەوێکی زۆر زۆر فێنک و ناوازەی هەیە کە پڕە لە بەفر و ئاوێکی سەهۆڵ کە من ئێستا هەڵە لەرزم بەڕاستی جەوێکی زۆر ساردی هەیە. هەفتانە گەشتمان هەیە بۆ ئەم ناوچانە، بەتایبەتی ئەم ناوچە فێنکانە کە خواستێکی زیاتری لەسەرە، بەتایبەتی لەم کاتە گەرمایەیە، هەفتانە گەشتمان هەیە، گەشتیارێکی زۆر زۆر خواستی لەسەر ئەم شوێنانە هەیە، بەتایبەتی کە پلەکانی گەرما بەرزەبێتەوە، ئەم ناوچە شاخاویانە کە فێنکە هێشتا بەفری لێ ماوە، ئێمە وەکو کۆمپانیای خۆمان، کۆمپانیای ڕۆزبێ، زیاتر گەشتیارەکانمان خواستیان لەسەر ئەم شوێنانە هەیە. بەقورعان سڕ بووم سڕ.